ئینسان کە دڵی دەوڵەمەند بوو، ئەو کاتە بەخشندە دەبێت. شتێکی کەمیشی هەبێ حەز دەکات شتێک ببەخشێ، با کەمیش بێت. لە کاتی خۆی دەبەخشێ، لە ماڵی خۆی دەبەخشێ، لە کەلیمە و قسەکردنی خۆی دەبەخشێ. بۆ نمونە کە موسوڵمانی وا هەیە کە تۆ بە کەلیمەیەک هاوکاری بیت و لەگەڵی بیت و تۆزێ لە کاتی خۆت بگری، بۆ ئەو لەوە باشترە کە دەفتەرێ دۆلاری بدەیت. ئەی لەو کاتەت ببەخشە، لەو محاوەلە و هاوکاریەت ببەخشە. بۆیە براکانم قەولێکی جوان هەیە دەفەرمێ ئەو کەسەی کە الذي يطلب من الناس يحتاج إلى الناس يستعبده الناس. ئەوەی کە دائیمەن دڵی فەقیرە و داوا لە خەڵک دەکا، ئیحتیاجی خۆی و فەقیری خۆی بۆ خەڵک دەردەخا، خەڵک دەیچەوسێنەوە، خەڵک بە کەم سەیری دەکەن. بەڵام من استغنى عن الناس، ئەی ئەو کەسەی کە داوا لە کەس ناکات، ئەگەر فەقیریش بێت داوا لە هیچ کەسێک ناکات، لا يسألون الناس إلحافا، ئەوە صار حتى للأغنياء نظيرا، یعنی دێتە ئاستی کامە دەوڵەمەندە و خۆی بە مهم دەزانێت، تۆ لە ئاستی ئەوی چت لەو کەم، هیچت لەو کەم نییە. بۆ ناتوانێت یعنی فەلسەفەت بەسەردا لێدا، ناتوانێت خۆی بەسەر تۆدا هەڵکێشێ، ناتوانێت منەتت بەسەردا بکە، چونکە تۆ داوای درهەمێکت لێ نەکردووەتەوە، هیچ داوای چی لە تۆ کردووە؟ ڕۆژێک من بە تۆم وتووە وەڵا هاوکاریەکەم کە قەرزێکم پێ بدە. ئینسان نەفسی بەرز دەبێت. بۆیە من استغنى عن الناس صار لهم نظيرا ومن احتاج إليهم صار لهم أسيرا ومن أحسن إلى الناس صار عليهم أميرا. ئەوەی کە چاکە، من أحسن إلى الناس، چاکە بکە، ببەخشێ، چاوەکو وتمان بەخشین جۆری هەیە، ئەوە خەڵک خۆشی دەوێت. ئەم سەدەقەی کە تۆ کردوتە برای خۆم، خوای گەورە لێت قبوڵ کە و بەرەکەتی تێخا، شیفای نەخۆشەکەتان مناڵە جوانەکەتان بدا. سفەتێکی جوانە لە ئینسانی موسڵماندایە، مەصارعی سوء، یعنی بەڵا و مصیبەت لەسەر لا دەبا إن شاء الله، و هەروەها ڕەزابوونی رب العالمینش بەدەست دێنێت. یعنی هەوڵ دەین ئەم صفەتە جوانە لە خۆماندا یعنی بهێنینە وجودەوە. لە عالەمی غەربیدا، لە عالەمی مادیدا ئەو ئەخلاقیان نییە، ئامادە نییە دەقەیەک لە کاتی خۆی بە بەلاش بیداتەوە، ئامادە نییە دەرسێکت پێ بڵێ بە بەلاش، شتی وا نییە، بێ مقابل، بێ پارە. ئامادە نییە هاوکاریەکەت کا بێ مقابلێکی مادی، ئەمما بڵێ پارەت بداتێ ولا هەر بە قەرزیش نایدا، ئیلا مقابل چی نەبێ، سوو دەبێ، ڕیبای لەگەڵ بێت. یعنی ئەوە ژیانی ئەوانە، یعنی سیفەتی عەتا و بەخشین نییە لە ناویاندا، نییە بە هیچ شێوازێک. نە ماڵی دەبەخشێ، نە جاهی دەبەخشێ، نە بەلاشە یارمەتی خەڵک دەدا، نە وەقتی بە خەڵک دەبەخشێ، هیچ شتی وا نییە. هەموو شتێک لە مقابلدا پارەی بۆ دانراوە. مەکاتبی ئیستیشاری هەیە، کاکە من دەمەوێت ئیستیشارەیەک بکەم، پرس و ڕاوێژێک بە پارەیەک وەرە پرسم پێ بکە و ڕاوێژم پێ بکە، من یعنی ڕێگا و شوێن بۆ دادەنێم، بەڵام بە پارەیە. ئیستیشارە بە پارەیە، هەموو شتێک براکەن. بەڵام لەناو موسڵمان داوا نییە. موسڵمان یعنی محسینە، چاکەکارە، بەخشندەیە و یعنی معطی و معطاء، خەڵک ئیستفادەی لێ دەکات. ئیستفادە لە ژیانی ئەو کەسە دەکەیت، بۆ چونکە بوونی خێر و بەرەکەت. وەکو وتیشم براکەم، یعنی چاوەڕێ ئەوە نەکەین زۆر دەوڵەمەند بین، یاڵڵا کە ئەوەندە پارەمان هەبوو، کە ئەوەندە ئیمکانیەتمان بەقوەت بوو، ئەوەندەی دانراومان هەبوو، ئەو کاتە نیەتم وایە بەخشندە بم، بەخشەر بم، ماڵ ببەخشم، خێر بکەم، سەدەقە بکەم. نە، غەڵەتە ئینسانی موسڵمان چاوەڕێ ئەوە. بچووکترین شت ببەخشە، کە تۆ فەقیر بیت و ببەخشی، ئەفضل صدقە چییە؟ ئەوەیە صدقەی کەسێک کە یەئمول الغنى، یعنی چاوەڕێی ئەوەیە کە شتێک پارەی دەستکەوێت، جارێ وەکو پێویست خۆی پێداویستی هەیە، لەگەڵ ئەوەشدا دەبەخشێت، ئەو باشترین سەدەقەیە. لەوانەیە تۆ 1000 دینارێکی تەبع کە ئەمڕۆ هەیە بیکەیتە خێر. لای خوای گەورە بۆت با خێرێکی گەورەتر بنووسرێ لە دەفتەری کابرایەکی دەوڵەمەند، چونکە هەر کەسە و بە نسبەتی خۆی تۆ ئەوەندە تێ لەوەندە ئەوەندە دەبەخشی. یعنی خۆمان لەسەر ئەو سیفەتە ڕابێنین براکەم، شتێکی کەمیشت هەبێ و نەفسیشمان لەسەر ئەوە پەروەردەکەین. دیسان با نەفسمان فەقیر نەبێت، نەفسمان دەوڵەمەند بێت، چونکە بەس القناعة غنى، القناعة غنى وعدم القناعة هو الفقر بحد ذاته. بەس ئینسان قەناعەتی هەبێ و ڕازی بێ بەوەی کە خوا پێی بەخشیوە، ئەوە دەوڵەمەندیە، ئەوە خۆی دەوڵەمەندیە کە ئینسان قەناعەتی هەبێ بەوەی کە خوای گەورە پێی بەخشیوە. کە قەناعەتیشت نەبوو ئەوە خۆی لە خۆیدا فەقیریە. یعنی بەس قەناعەتت هەبێ ئەگەر فەقیریش بی لە پارەدا وەڵا تۆ دەوڵەمەندی. تەماشا دەکەی لەسەر ئیمکانیەتێکی کەم ڕێزی میوان دەگرێ، خواردنی خەڵک دەدا، هاوکاری خەڵک دەکا، لەسەر ئیمکانیەتێکی کەمیش هەیەتی. بەڵام نەبوونی قەناعەت، الطمع فقر، الطمع فقر، ئەوەی کە زۆر تەماعە، زۆر یعنی هەر هەڵپە هەڵپەتی و چاوی لە یعنی پارە و ماڵ و سامانە، ئەوە خۆی لە خۆیدا فەقیری، ئەگەر مەلاین دۆلاریشی هەبێت فەقیرە، نەفسی فەقیرە زۆر. جا خوای گەورە ئەو سیفەتە جوانەی بەخشندەیی و ئیحسان و چاکەکاری لەگەڵ بەرامبەر پێمان بەخشێ بۆ خاتری ناوە جوانەکانی و لە سیفەتی بخل و شح پاکمان کاتەوە، بمان پارێزێ کە شەحیحی و بەخیلی سیفەتێکی زۆر ناشرینە، سیفەتی ئینسانی مسوڵمان نییە. دائما ئەسخیا، دائما ئەوانەی کە بەخشندەن، چاکەکارن، خۆشەویستن لای خوا و لای عەبدەکانی خواش. ئەوانەش کە بەخیلن دائیمەن مەبغوضن، مەمقوتن، خۆشەویست نین. خەڵک کەسێکی خۆش ناوێت کە دەستی ئاوا گرتووەتەوە، هیچ چاوەڕێی هیچ خێرێک لە تۆ نەکات. هەندێک کەس لا یرجا خیره ولا یؤمن شره، هیچ خێرەکەی و هیچ نییە، خێرت لەم شەخسە دەست ناکەوێت بە هیچ شێوازێک، نە مادی نە مەعنەوی، حەتا بە کەلیمەیەک دانی خێرت پیا نانێت، بە کەلیمەیەک یارمەتیت نادا، باری شانی مسوڵمانێک سوود ناکا ئەبەدەن. لا یرجا خیره ولا یؤمن شره، کاکە لە شەڕیشی ئەمین نی، لە زمانی ئەمین نی، لە دەستی سەلامەت نی. ئەمە سیفەتێکی زۆر ناشیرینە کەسێک وابێ نە ڕەجای خێری لێ بکرێ، نە دڵت پێخۆش بێ خێرت لێی دەست کەوێ، نە لە شەڕیشی ئەمین بی. ئەمانە خراپترین کەس. ئەی خێرترین کەس کێیە؟ خێرترین ئەو کەسەیە کە یورجا خیره و یؤمن من شر، ئەو کەسەیە کە تۆ ڕەجای خێری لێ دەکەی. فڵانە کەس واللە فڵانە کەس هەر ئەگەر مشکیلە لای فڵانە کەس بێ دەڵێ ئینشاڵڵا حەل بووە، بۆ؟ چونکە ئینسان ئومێدی خێری پێی هەیە، ڕەجای خێری پێی هەیە و لە شەڕیشی ئەمینە. فڵانە کەس من لێی ناترسم واللە برا کێشە لای ئەو بێ من ناترسم ئینشاڵڵا حەل بووە. خۆشە ئەو سیفەتە تیامان دابێ براکانم، خەڵک لە شەڕی ئێمە سەلامەت بێ، ئەمین بێت، دڵنیا بێ کە تۆ خاوەن شەڕ نابی بەرامبەری، لە دەستت، لە زمانت، لە لاشەت، لە هەموو شتێکت سەلامەت بێت و لەگەڵ ئەوەشدا ئومێدی خێری پێت بێت، ئومێدی خێری پێت بێ دوعای بۆ بکەی، ئومێدی خێری پێت بێ کەلیمەیەکی خێری بۆ بڵێی لە شوێنێک کە پێویستیەتی، ئومێدی خێری پێت بێ کە هاوکارییەکی بکەیت، شەفاعەتێکی بۆ بکەیت، تکایەکی بۆ بکەیت، خۆشە. جا خوای گەورە بمان ڕازێنتەوە بەو سیفەتە جوانە و پاکمان کاتەوە، بمان پارێزێ لە سیفەتە ناشیرینە ضدەکەی بۆ خاتری ناوە جوانەکانی.